شوبات لەلایەن ئاکۆ ئیسماعیلەوە دەخوێنرێتەوە با فەرمێت. بە ناوی ڕێکخراوی حەڤدەی شوباتەوە بۆ مافەکانی مرۆڤ سەرەتا بەخێرهاتنی تایبەتی کاک هیوا ئەحمەد و کاک هێمن هەورامی و سەرجەم ئەندام و میوانە بەڕێزەکان دەکەین. ئەمڕۆ لێرەدا باسی لە کێشە و گرفتەکانی پەنابەر و چالاکوانان دەکەین و لەلایەن هەردوو میوانە بەڕێزەکانمانەوە بە بەرچاوڕوونی زیاتر دەدرێت لە ڕووی یاسایی و خوێندنەوەیەکی واقیعیانە بە پێشهاتەکانی ئەم وڵاتە تاوتوێ دەکرێت. وەک هەمیشە عەبدوڵ شوبات هەوڵ دەدات خزمەتی بە ڕەوەندی کوردی و بە دیاریکراویش چالاکوانانی کورد بکات و لە شارە جیاجیاکانی بەریتانیا لەو چوارچێوەشدا وێرای ئەنجامدان و ئامادەکاری خۆپیشاندانەکان هاوکات دەیەوێت لە ڕێگای دیکەوە بە میتۆدی جیاواز و خزمەت بە پەنابەران بکات هەر بۆ ئەم مەبەستەش ئەمڕۆ لێرەدا کۆبووینەتەوە لە کەشێکی دۆستانە و پڕ زانیاری و ئەقڵانیدا تاوتوێی کێشە و گرفتەکانی بەردەم پەنابەران بکەین. دووبارە بەخێرهاتنی میوانە بەڕێزەکان و ئەندامەکانمان دەکەین ڕێکخراوی حەڤدەی شوبات بۆ مافەکانی مرۆڤ. سپاس بۆ کاک ئاکۆ ئیسماعیل. ئێستاش پێشکەشکردنی وتار و چەند ڕێنماییەک لەلایەن بەڕێز کاک هێمن هەورامییەوانێ با بفەرمێت. سپاستان. فەرموو. سەرەتا بە ناوی خوای بەخشندەی میهرەبان بەخێرهاتنی یەکە بە یەکەی ئێوەی بەڕێز دەکەم. سپاسی ڕێکخەرانی ئەم کۆبوونەوەیە ئەکەم. هیوادارم ئێوەی بەڕێز سەرکەوتوو بن ئینشاڵا. هەموو ئەوانەی کەوا جوابیان نیە لەم وڵاتە خوای گەورە باشترین جوابیان بەنسیب کا باشترین داهاتوویان بەنسیب کا بەڕێزان ئێمە کە هاتوین لێرەیە لەم شوێنەیە جیابووینەتەوە لە ئێوەی بەڕێز مەبەستمان خزمەت بە ئێوەی بەڕێزە جیاکاریەک نییە داوای لێبوردنەکەین ئەگەر ئاوێک یا کۆفیەک یا شتێک بە جیاواز لە ئێمە لای ئێوە دانرابێ لای بەڕێزتان دانرابێ ئەوە مەبەستم مەبەستم ئینسان تۆزێ هەست بە جیاوازی ئەکا لەم شوێنەیە من هەمیشە خۆم بە خزمەتکاری کوردانی تاراوگە ئەزانم ئەوەی توانی بێتم هەوڵم داوە کەم تەرخەمی نەکەم هیوادشم وایە هەتا هەتایە باڵین بەردەوام بین هەتا ئەوەی کەوا توانامان هەیە هەموو ئەو بابەتانی کەوا لە ڕووی پەنابەریەوە ئەیبیستن لە هەر شوێنێک لە هەر پەیجێک لە ڕێکخراوێک کە باسەکرێت تەنها مەبەست ئەوەیە کەوا هوشیاری زیاتر بێ بۆ پەنابەری بەڕێز کە یەکەم وڵاتە بە تایبەت ئەو پەنابەرە نوێیانەی کەوا یەن بۆ ئەم وڵاتە لەوانەیە کۆمەڵە یاسا و ڕێسا و شتی ئەم وڵاتە شارەزا نەبن یاخود کۆمەڵە شت هەیە نەیان بیستبێ یاخود ئەزموونی ژیانیان لەم وڵاتەیان نەبێ خەڵکانێک کە پێش ئێمە لێرە بوون ئێمە ئەزموونیان لێوە فێربووین ئێستا کە ئێمە ساڵانێکی زۆرە لێرین حەزەکەین ئەو ئەزموونەی کە هەمان بوو ئەم چەند ساڵە یا ئەوەی کە ئیزانین کوردوتەنی ڕەزیلی نەکەین بیبەخشین بە خەڵکانی دوای خۆشمان هیواشمان وایە لێوەی بەڕێزەوە شۆڕ بێتەوە بۆ هەموو پەنابەرانی تریش کەوا یەن بۆ ئەم وڵاتە هیواشمان وایە هاتنی پەنابەر بە کولی بۆ ئەم وڵاتە خۆی لە خۆیان بوەستێ وڵاتمان ئینشاڵا بەرەو ئاوەدانی و خۆشتر بڕوا سیستەمی وڵاتمان با بڵین بەڕێوبردنی وڵاتمان باشتر ببێ وای لێ بێ کە خەڵک لەم وڵاتانەوە حەز بکا کۆچ کا بۆ وڵاتی ئێمە نەک بە پێچەوانەوە بەم جۆرە ببینین کەوا خەڵک زۆریە بۆ ئێرە هەرچەند هەرچەند سپاس بۆ خوای گەورەم قسەی کە ئەیکەم مەبەستم لەوە نییە کە حەز نەکەم پەنابەر بێ بۆ ئەم وڵاتە بەڵام بە بەراورد بە وڵاتانی تر لە ئێستایا پەنابەری ئێمەمانان زۆر کەمتر ڕوو ئەکاتە ئێرە هەڵبەت هۆکار زۆرە بۆ حاڵەتە ئیتر هۆکارەکە ئەوەیە لەوانەیە خەڵکەکە زۆرجار قەناعەتێکی بەوە پەیا کردووە کە مەرج نییە ژیانی ئێرە ئەو ژیانە بێ کەوا خەڵک باسی ئەکا و لە دوورەوە ئەبیسترێ و ئەبینرێ بەڵام ماناشی وا نییە کەوا ئەو سیستەمی حوکمڕانی کەوا لە وڵاتی خۆمانا هەیە پێی ڕازی بێ مەجبورە یعنی مەجبورە کپ کراوە دەسەڵاتیشی نییە چی بکا یعنی قسە بکا زیندانەکرێ لێ ئەدرێ بانگەکرێت هەڕەشەی لێ ئەکرێت نەشچێ یعنی ئەوەش نەکا چی بکا یعنی بەڵام هیوامان وایە هیوامان وایە وای لێبێت وڵاتی ئەمەمانان ئینشاڵڵا چ دەسەڵاتدارمان چ کەسمان بچنەوە بە هۆش خۆیانە و یعنی خەڵکانێکی کەمتر ڕوو بکەنە ئەم وڵاتەوە ئەوەشی کە یەت ئێمە لێرە بە هەموو لایەکیان خەینە سەر سەر و سەرچاومان بەو زانیاریانە و بەو شتانەی کە یان زانی لە خزمەتیان نابین بەڕێزان پەنابەر بە گشتی لەم وڵاتەیە لە ئێستایا لەوانەیە زۆرتان بیستبێ لەسەری زۆر لێرە و لەوێ بیستبێتمان بەڵام بە گشتی بە گشتی ئەمە سپاسی خواکەین ئەو جوابدان و ئەو با بڵین جوابی کە لە ئێستایا ئەیرێ ئەو ئاوڕدانەوەی لە ئێستایا بۆ پەنابەر هەیە بە بەراورد بە ساڵانێک کە ئێمە هاتینە سەرەتای 2000 زۆر زۆر باشترە لەوانەیە زۆرێ لەوەی بەڕێز جوابی نەبێت لەم وڵاتە و خۆی لە وەزعیا بینێتەوە بڵێ وەتا من نیمە بەڵام ساڵانێک کە ئێمە هاتین هەڵبەت من قسانی کە یکەم ئەوە نییە بە کڕوزیانەوە بڵێم وەزعی ئێمە وابوو ئێستا ئێوە بەختتانە یا شتێک بەڵام زمانی ئێمە ئەسڵەن هەر باو باوی مقابلە و interview و. مەحکەمە و ئەو شتانە هەر نەبوو لە باسا هەر نەبوونەوە یانی ساڵی نەونەوە هاتی من خۆم نەونەوە هاتووم ساڵی 2008 جوابم وەرگرتووە دوای نۆ دانە ساڵ لە ماوەی ئەو نۆ ساڵەیە هەر ئەوەی باز نەبێ باسی جواب بووە هیچ دخوا بە زیابێ لە ئێستای ئەوە هەیە بەڵام کە ناڕەحەتیەک ئەبینین لەم وڵاتە یاخود دژایەتیەکی پەنابەرە بینی یاخود لێرە و لەوێ لە میدیاکان و لە تەلەفیزۆن و لە کۆمەڵی خەڵکی ڕەگەزپەرست و ئەمانە دڵنیاتانەکەمەوە بەڕێزان بۆ ڕازیکردنی شەقامی بەریتانیە یعنی یانەوێ خەڵکی خۆیان لێیان ڕازی بێ هەموو ئەم پارتە سیاسیانی کەوا لێرەن ئەیانەوێ لە هەڵبژاردنەکانی داهاتوە دەرچن و من هەمیشەش باسم کردووە لە سۆشیال میدیاکانی خۆمەوە وتومە هەتاوەکو تۆ دڵڕەقتر بی توندتر بی دژی پەنابەر دەنگی باشتر هێنی لەم وڵاتەیە بەداخەوە یعنی ئەمە ئەمە واقعەکە ئەمڕۆ لە دنیا سەری هەڵاوە باسمان لەوە کردووە لە ڕابردووە لەوانە بیستپێتان دۆناڵد ترامپ لە ئەمریکا دەرچوو لە بەروی کەسێکی ڕەگەزپەرست بوو دژی هەموو خەڵکێکی بیانی بوو ئێستا کەسێک لە هۆڵندا بووەتە سەرۆک وەزیران تا سەر ئێسقان دژی پەنابەر و دژی تەنانەت خودی دینی ئیسلام و هەموو شتێکیشە خوا بکا قەت ئەم وڵاتە وای لێ نێت دژایەتیکردنی خەڵکی بێگانە و دین و ئەو شتانە وای لێ بکا دەنگە زیاتر بۆ کاتەوە بەڵام بتەوێ و نەتەوێ خەڵکێک هەیە کە لەم وڵاتە حەز ناکا هۆم پەنابەرە ڕوو بکات ئێرە بۆیە من پێم وایە ئەمە ئەم قسانی کە ئیبیستن خەڵکە بن بۆ ڕوەندا خەڵک وا لێکەن و ئەمە ئەکەن قەناعەتان بێ ئەمە هەر هەمووی هەر هەمووی ئەیانەوێ لە هەڵبژاردنی ئەم ساڵا کە لەوانەیە هاوینی ئەم ساڵ بکرێ هەنێ جاریش پێش یەخەن لە مانگی پێنج ئایکەن یا لە مانگی شەش ئایکەن ئەیانەوێ زۆرترین دەنگ کۆ بکەنەوە بڵێن ئێمە باشترین بەرنامە و پڕۆگراممانە بوو بۆ ڕاگرتنی بەلەمی ئاوی و بۆ ڕاگرتنی پەنابەر بە گشتی و ئەمانەوە ئەگەر نا ئینگلیز وتەنی there is a light at the end of the tunnel بۆین بۆ پەنابەر یعنی ڕۆشنایەگەیە لە ئەخیری تونێلەکەوە دەردێڵێ هیوایەگەیەکەوە هەموو کەس ئینشاڵڵا ئەوانەی کە لێرەن جواب وەرگن مەگەر کەسێک ئەڵاومە زۆر زۆر کەیس و شتی خراپ بێ بەرحاڵ من کۆمەڵێ وەسیەت هەیە بۆ ئەوەی بەڕێز یەکەم تەنها بیرتان ئەخەمەوە حەدم نیە ئامۆژگاری کەس بکەم بەڵام کۆمەڵە شت هەیە تەنها بیری ئەوەی بەڕێز یەکەم و دڵنیام ئێوەی بەڕێز هەمووتان ئەم شتانە ئەزانن بەڵام تەنها وەکو بیرخستنەوە زۆرێک لە پەنابەران من زیاتر جەخت دەخەمە سەر ئەو شتانەی کەوا زیاتر پەنابەر ئەپرسێ لێی یاخود کێشەیەتی یاخود پرسیاری زەبارەوە ئەکا زۆرێک لەو پەنابەرانی کەوا بەداخەوە یەن بۆ ئەم وڵاتە کەیسێکی زەعیفیان داناوە یاخود خۆیان نازانن چی بڵێن ئەچن پارەیەکی زۆر ئەخەنە دەستی ئەم خەڵکانەوە کەوا کەیس دائەنێن و شت دائەنێن و ئەمانە هەمیشە من وەسێتم کردو وتومە تکام وایە بەڕێزان خوای گەورە عەقڵی بە هەمووتان ناوە هەموومان عاقڵین بەشی خۆمان ئەسڵەن پێش ئەوەی تۆ لە کوردستانەوە دەرچی یا لە شوێنێکەوە دەرچی مەفروز وایە تۆ خۆ پڕچەک کردبێ لە زانیاری ئینجا بێی بۆ ئێرە نەک لێرە بێیتە ئێرە 2000 3000 پاوەند بخەیتە دەستی کەسێکەوە بۆی وەڵامی کۆمەڵێ پرسیارێ بۆ باتەوە یاخود کەیسێکە بۆ ڕێک بخا پاشانیش کە کەیسەکە جوابت وەرنەگر یاخود بە بەو شێوەیە نەبوو کە تۆ ئەتەوێ بێی لای من یا لای کەسێکی تر ناڕەزایەتی دەربڕی بڵێی کابرا ئەوەنە هەزار پاونیشی لەسەرم و هیچیش ئەی دەی کابرا بە زۆر نەهاتووە بەڕاستی یعنی دەردی کورد دەڵێ چەقۆی خستبێتە سەر ملێ بڵێ لاوێ و پارێم بیتێ خۆت بە مەحزی اختیاری خۆت لەوانەیە بە پاڕانەوە بە چیش تا چووی ئەمەت کردووە بۆی هیوام وایە ئەگەر بەڕێزتانەوەتان نەکردووە نەیکەن ئەوەشی کە لە دوای ئێوەیە تۆم قسەی پێڵن تکای لێ بکەن بڵن بە هیچ جۆرێ ئەم کارانە نەکا و ئەوانە من ناوم ناون قاچاخچی کەیس هیچ کات ئەو قاچاخچی کەیسانە بەڕاستی دەوڵەمەند نەکەن. هاتن بۆ ئەوروپا بەڕێزان بە گشتی من هەمیشە وتومە پیاوی خۆی ئەوێ تۆ کەی کەسوکارە بەجێ ئەهێڵی لە وڵاتی خۆت ئەزانی ڕۆ لە وڵاتێکی غەریبی ئەەکەی لە وڵاتی غەریبیشا پێی وایە مرۆڤ بەهێز بێ جەسەدیەن بەهێز بێ عاتیفیەن بەهێز بێ سایکۆلۆجیەن دەردی ئەڵێ بەهێز بێ بەهێز بێ لێرە خۆی دروستکا ئێرە وڵاتی دروست بوونە وڵاتی ئێمە هەرچەنێ جاری وا هەیە عاقڵ بی هەرچەنێ چالاک بی هەرچەنێ ئازا بی لەبەرەوەی چانسی دروست بوون کەمە ئینگلیز وتەنی opportunity کەمە چانس کەمە بۆی تۆ هەبی هەرچەنەکەی تواناکانە ناتوانانی بخەیتە گەڕ و پێ بگەی بەڵام لێرە بڕواتان هەبێ هەر توانایەکت هەبێت تۆ توانای خوێندنە توانای بزنزە توانای هەر شتێکە ئەم وڵاتە چانست پێ ئەدا پێ بگەی پێت ئەدا هەر لە یعنی تۆ بە تەمەنی ژیانت بە ئاواتەوە بێتی ڕۆژێک ڕژان کولی هەندەسە تەواوکەی لەم وڵاتە ببیتە دکتۆر ببیتە سەیدەلانی لێرەوە من پێت ئەڵێم لە scratch دەدی ئەڵێ لە سەرەتاوە توانی ببی هەر لە کۆرسێکەوە لە کۆلێج وەریەگری foundation کۆرسێ وەرەگری دوای ئەوە وردە وردە ئەڕۆی کۆرسێکی زمانی ئینگلیزی و foundation ەکەی کاتێک کە زانی خۆتە دۆزیتەوە لە کۆرسی پێش زانکۆیە زانکۆرگرتن لێرە بریتی نییە لەوەی تۆ کیمیا فیزیا عەرەبی داروبەر بزانی تاوەکو کولیە تۆ وەرەگرێ ئەو کولیە خۆت وەرەگری تیا سەرکەوتوو بی tuition fee ی لێرەش بێ توانی tuition fee ەکە و حکوومەت بۆی باو تۆ دوایی بیتەوە یعنی لێرە هەموو چانسێک هەیە بتەوێ لێرە ئیشکەی بزنسکەی شتکەی چانسی ئەوە هەیە. بەڵام هەمیشە من وتومە هیوام وایە ئێمە سنوورەکانی یاسا لەم وڵاتەیا نەشکێنین یانی ناکرێ من بەس بۆی ببمە خاوەنی بزنس لەم وڵاتەیا هەموو ملێک بشکێنم تا ئەگەم بەو شوێنە هەموو یاسایەک بشکێنم سنووری حەرام و حەڵاڵ نەزانم ئەمە کێشەیە ئەگینا خەڵک هەیە سەیرەکەی لەم وڵاتە دەوڵەمەند بووە بەداخەوە لە وڵاتی خۆمان هەواڵیەتەوە بۆ ئێرە ئەڵێ فڵان کەس بۆ ئەوەی کرد بۆ ئەمەی وا لێ کرد من هیوام وایە ئەم قسانە بگا بە دایک و باوکان لە کوردستان بۆ ئەو بووە خاوەنی فڵان شت نازانێت کە ئەو کەسە سەیرەکەی کاسپی بە مادەی هۆشبەرەوە ئەکا یا ئیشێکی خراپەکە یا قاچاخەکە ناکرێت تۆ خێرا بڵێ بە کوڕەکەت بۆ ئەو وای لێ هەبووە تۆ لێ ناو ناکرێت تۆش بەس بۆ ئەوەی لۆمە نەکری پەنابەری بۆ هەموو ئیشێکی خراپ و بۆ هەموو شتێکی خراپ دوجار خۆمان سەیرەکەین بەڕێزانەوەی کە یاساشکێنیەکە لێرە جوابی نییە ئێستا یاسا زۆر توندە لەم وڵاتە یان ئێستا بەس حکمێکی سجن ئینسان بدرێ جوابی نەبێ سنوورداشەکەنەوە ئەنی خاتری نییە appeal و مەپیل نییە من ئەوم باس کردووە لە social media ی خۆمەوە زمانێک کابرا چوار ساڵیش ئەگیرا دوای چوار ساڵەکە بەریانەیە دووبارە کەیسی ئەچووە لای MP ئاچی دی جوابێکیان پێیە ئێستا شتی وا نییە ئێستا یەک ڕۆژ بگیری سنوورداشە گرتن بە مانای سجن ئەگینا ئەگەر suspended prison بێ و نازانم چی و چی بێ وەیە بە تایبەت ئەو کەسەی کەوا جوابی نیە لەم وڵاتە ماڵی لە شووشەیە نایە بەربگرێت ئەم وڵاتە من ناڵم بەیانی ئەگەر تۆ جوابت وەرگر یا جنسیت وەرگر وەکو ئێمە ترەم یاساشکێنی بکە ئەویش عقوبەی خەیە بەڵام بە تایبەتتر ئەوەی کە لە فترەیەکە ئەژی جارێ جوابی نیە ئەبێ زیاتر بەڕاستی چاوکراوەتر بێ زۆر جار شتمان بۆیەتەوە بۆ نمونە پەنابەرە پرسێ ئەگەر من هوتێل بەجێ بێڵم چی ئەبێ یاخود ئەگە بچمە سەر ئەدرس چی ئەبێ طبعا ئەم وڵاتە ئێستا زۆر جار لەو پێش بە گەرمی خەڵک ئەیتوانی بچێتە سەر ئەدرەسی خەڵکی تر ئاسایی بوو یاخود وەریانەکرد بە شێوەیەکی ئاسایی ئێستا تۆزێ قورسیان کردووە من بزانم ئەوەنەی من پرسی بێتم بۆچی چونکە وەکو بڵێ ئەو فرت و فێڵیان تۆزێ بۆ ئاشکرا بووە خەڵکانێک بڵین بەڕێزێ لە شاری لیدز ئەژیت برایەکت یا کەس و کارێکت لێرەیە لە نیو کاسڵە ئەژی حەزەکەی بیتە سەر ئەدرەسی ئەو کەسەت کەیتە سەر ئەدرەسی ئەو کەسە لە سەرەتایا ڕێگە و پێیان تاویتە سەر ئەدرەسی کەسەکە ئاسایشە بەلایە بەڵام سەیرەکەی نیەتی ئەم کەسە کە ئەیەوێت تۆ بیتە سەر ئەدرەسەکەی تەنها ئەوەیە بتهێنێ بۆ ئەم شارە واتە سەرەتا بۆ ماوەی مانگێک ڕێت پێ ئەیا بیتە سەر ئەدرەسەکەی دوایەوە نامەیەک نووسێ ئەڵێ وەڵا خێزانەکەم happy نییە لەگەڵ ئەم برازایم یاخود ئەم برایم یا ئەم کەسم تکایە خانووێ شتێکی بەنێ ئێ تەبەن ئەمانیش خۆ لێرە هەڵی ناگرن بیبەنەوە بۆ دۆنکاستەر و لیدز و لەندەن و ساوزهامپتن خانووی بەنێ یەکسەر لێرە شوقەیەکی هەنێ یاخود لە ئوتێلی نۆڤۆتێڵ یا شوێنێکی بۆ دەرەچێن و بە کوردیەکەی وەزعەکەی بۆ دەرچوو ئێستا ئەم وڵاتە تا ڕادەیەک بۆی معلوم بۆ خەڵک ئەو فرت و فێڵاکە سەختی کردووە لەوەی کەوا خەڵک بچێتە سەر ئەدرەس هیوام وایە ئێمە بەو نەفەسەوە وا نەکەین سیقەش بە خۆمان نەهێڵین ئەگینا گەر تۆ تێچیتە سەر ئەدرەس زۆر ئاساییە زۆر ئاسای بگرم وڵاتە پێشی خۆشە بەڵام ئەوترێ ئەی کێشەی نییە بۆ کەیس بێگومان ئەوەی کە ئێمە سەرنجمان نابێ نەک هەر لە قەزیەی پەنابەریا لە قەزی ئەسڵەن وەرگرتنی خانووی council یشە لەم وڵاتە ئەگەر بزانن تۆ خانوویەکت هەیە شوێن و جێت باشە عەیبت نییە درەنگتر خانووت پێدەن تا کەسێک homeless ە، بێ خانووە، بێ ماڵە، یاخود لە hostel ەکانایە یا لە هوتێلەکانایە و ڕۆژی ئەوەنە ملیۆن پاوان لەسەر حکومەتەکەی سەرەتا بۆیان ئەدرەس ئێن بەڵام ئەگەر تۆ لە ئەدرەسی برایەکت بی یا کەسێکت بی کەمێ درەنگتر عەفو زووتر ئەو interview بۆیەتەوە لێ ئەپرسنەوە بەڵام ئەگەر تۆ لەسەر ئەدرەسی برایەکت بی یا کەسێکت بی درەنگتر interview کە بۆ تۆ ئەنێرن لەبەرئەوەیانە خێرا ئەو کەسە یەکلایی کەنەوە کە لە ئوتێلەکایە زووتر بیەننە دەرەوە جوابێکی پێ بەن بە کوردیەکەی خۆی بچێ خانوو بگرێ و بچێتە سەر Universal Credit یا ئیشی سپیەکە لە دوایە تۆ بۆیە ئەوەی کە تەجروبە کرابێ ئەو کەسەی کە ئەچێتە سەر ئەدرەس کەمێ لەوانەیە درەنگتر مقابلە و ئەو شتانی بۆ بێتەوە interview ئەمانە تا ئەو کەسەی کەوا با بڵێین دەست پڕترە لە وتێلەکانایە بۆیە ئەو وەکو ڕوونکردنەوەی حەزم کرد ئەوەی بەڕێزیش هەر ئاگاداری ئەوە بن زۆر جار خەڵک ئەترسێ لە ماوانەیە کەوا هەواڵی بڵاوبوونەوەی تەوان ببورن من نازانم چەندێک کاتم هەیە قسە بکەم ببورن داوای لێبوردن نەکەم جا حەزەکەم کۆمەڵە شتی گرنگە حەزەکەم باس گوتم نەوەکو کات و شتان نەبێ و ئێرەتان بۆ چەند ساعتێکی کەم گرتبێ بەڵێ خەڵکە پرسێ لێرە دیعای بڵاوبوونەوەی بۆ زۆر نامە بۆ ئێمە یەت خەڵکە نێرن بۆ ڕوەندا زۆر ئەترسین یاخود خەڵکێ نامی ڕوەندای بۆ چووە یا بیستویانە لە ئەڵمانیا پەنابەر ئەنێرنەوە بۆ وڵاتی خۆمان چی بکەین ئێمە بۆ منە کاک فڵان کاگە من یا کاگەر کەس کە پرسیاری لێکرێ. هینمان بۆ هاتۆتەوە ئیمزا بچین بۆ ئیمزا بەڕێزان من هەمیشە بۆ خەڵکەم و تۆتومە ئیمزا زۆر زۆر گرنگە زۆر زۆر گرنگە چونکە تۆ بە یاسایی بوونی تۆیە لەم وڵاتەیە واتە تۆ خۆت نەشاردۆتەوە لە یاسا تۆ بە یاسا دوتە ئەوەتا من بێمنەتم ئەوە شوێنمە ئەوە ماڵمە من بە هەمیشە بە خەڵکم وتووە وتومە مەگەر بەڕێزت خوای گەورە لە ناوچەوانی نووسیبێتی بتگرن و بتنێرنەوە ئەینا کێمان بینیوە بە ئاشکرا بیگرن و بینێنەوە لەسەر مەوزوعی کەیسی ئیلا بێ تاوانێکی کردبێ ئەو کەسە یا شتێکی لەسەر بێ وەگەر نا جارێ ئەم وڵاتە بڕیاری نەیاوە خەڵک بنێرێتەوە نەک بڕیاری نەیاوە من لەم شەوانەی پێشوا تەقریرێکم بینی کابرا چووەتە مەتار ئەڵێ ئەمەوێ بڕۆمەوە کوڕێکی عەرەب بوو پێم وابێ خەڵکی سووریا بوو نازانم خەڵکی سووریا بوو خەڵکی لوبناان بوو خەڵکی وڵاتێکی لە وڵات نە ئێران عەفو ببورن ئێرانی بوو وتی دە ساڵە لێرم وتی چەندین جار داوام کردو بمنێنەوە بۆ ئێران ئەڵێ نامنێنەوە لێ تەمەن کۆمەڵێ تەلەفیزیۆنی ژەیە لەم وڵاتە بێ بەڕێزتان وریای بنم تەلەفزیۆنان تۆزێ ڕەگەزپەرستن وەکو جی بی تی ڤی تۆک تی ڤی ئەمانە تۆزێ ڕەگەزپەرستن ئەمانە گەر بینیتان ڕۆژێ لە وتێلەکان یا لە شوێنێک ویستیان مایک بخەنە بەردەمتان جوابیان مێنەوە چونکە بە ئەنقەست ئەو جۆرە پرسیارانە ناکەن ئەیانێ پەنابەر تێخەن یاخود پەنابەرەکە بە جۆرێ قسەکە ئەمان ئینگلیز وتەنی make the meal of it خوانێکی لێ ئامادەکەن بۆ view ەکانیان وەڵامیان مەدەنەوە بەی جۆرێن جا ئەمانە چووبوونە لای کابرا یاخود ئەیانوت یعنی تۆ خۆچووی خۆم چوومەتە مەتار وتومە کاکە بمنێرنەوە بۆ ئێران چووبوونە لای کابرای ئەوەی کەوا جەماعەتی Home Office ە ئەیوت نا بۆی نییە بڕاتەوە یعنی ڕەخنەیان لەوە گریان و خەڵک نەک ئەم وڵاتە خەڵک نانێرێتەوە بگرە خەڵک خۆی ئەڵێ بمنێرەوە ناینێرنەوە هەرچەند ئێمە پرۆسەی ناردنەوە هەیە ئێستا تۆ فۆرمە پڕیەکەیتەوە بە voluntary return ئەتوانی بگەڕێتەوە وڵاتی خۆت و ئاسایی و بگرە بڕە پارەیەکیشت دێنێ بۆی بگەڕێتەوە بەڵام بەسم چییە تۆ کە ناچی بۆ ئیمزا و ئەترسی ترسی ناوێ لەبەروی کەس بەڕاستی نانێرنەوە لە ترسیەوە بەڵام ئەگەر تۆ نەچی بۆ ئیمزا دنیای خراپی بەدوایەت بۆ قەزیەی جوابەکەت بەڕاستی خەتەرە بۆ قەزیەی جنسیەت لە داهاتووە زۆر زۆر مشکیلەیە یعنی پەشیمانیە ڕوو تێکاڵی خۆزگە یعنی من خەڵکە ناسم لەسەر ئەو مەوزوعە جنسیان ناوەتێ بەدە ساڵ دویان خستووە هەڵێ خۆزگە هەموو ڕۆژی خۆمە چوم بۆ ئیمزا ئەوەنە کێشەیە بەڕاستی و حاڵەتە ئەبێ وریا بن ئیمزاکردن زۆر زۆر کێشەیە هەر یاساشکێنیەک بەڕێزان کە لەم وڵاتە لەسەر دەکەی خەڵکی وا هەیە بەڕاستی بەداخەوە خۆی بە ئایا کە سواری مێترۆ بۆ دابەزیوە ئەڵێ تکت پارەم نەیاوە ینی ئەنی ئینسان ئەگاتە تەمەنێ هەنێ شتی دۆ لە ڕوتان مناڵانە هەیە کە ئیکەی خۆتی پێوە با ئەی ئێستا باوی ئەوە نەماوە خەڵک ئێستا هوشیارە ئەسڵەن ئێستا گەندەڵی کردن بۆتە عەیبە لەناو جیلێکی ڕۆشنبیرە ئەو جیلەی کەوا گەند بە گەندەڵی پێ ئەکەنێ ئەوە هێشتە 20 ساڵ 30 ساڵ 100 ساڵ لە دواوەیە واتە تۆ کە لە کوردستانی لە سەیتەرە نای بەو دیوی سەیتەرەکەیا بەسە خۆڵەکەیا پێ لێنی ئەڕۆی ئەگەر خەڵک لەناو سیارەکەیا پێکەنی چەپڵەی بۆ لای ئازایەتیت کرد ئەوە بزانە ئەو میلەتە زۆر دواکەوتووە ئەوە بزانە ئەوە جارێ بگری بۆ حاڵی ئەو میلەتە چونکە گەندەڵ یاسا شکێن چەپڵەی بۆ لێرێ ئەگەر لۆمە کرا ئەگەر خێسەی لێکرا ئەگەر ئەوە سەیرێکی کرا تەریق کرایەوە جارێشکە ئەڵێ خەجاڵەتم ئەوە ناکەم ئینگلیز مەوای ئەم 20 ئەوە ساڵی من لێرەم زۆر جوان سیر دەکەن کە شتێ ناکەی بۆ من ئاوا بێ ئاوا سەیرێک دەکا حەزەکە هەر بە چاو بوتوێنێتەوە بۆ لە ناویانە ئەوە باوە ئەو گەندەڵی کردن ئەوان پێ ناکەن بۆی کەسێ شتێکی ئاوا بکا پێی پێ ناکەن بۆی هیوام وایە ئێمەمانان لەم وڵاتە ئەگە بینیمان خەڵک ئەگەر بە نەفەسی بەداخەوە کوردستانەوە هاتوو لەو وەزعەیا ژیاوە چەندە سەر الحمدلله من حەدم نیە وڵاتی خۆمان بڵێم خەڵکێکین ناڕۆشنبیرین یا چین بەڵام سەیرەکەی هەر عەقڵیەتە ماوە هەرە ژوا بەداخەوە شتێکی وا هەبوو با ئێمە لە خۆمانەوە دەست پێکەین سەرەتا پاشان کەسێک کە ئەو جۆرە شتانەی کرد لۆمەی کەین بڵین بەزەیت بە خۆتانایەتەوە بەزەیت بە کورددا بێتەوە چونکە بەیانی ئەگەر تۆ کارێکی لەوەش لەو شێوەی قێزەون بکەی هەموو ئێمەی کورد بەیانی لە ڕوومان نایە کە پێمانڵێن where you from من بڵێم کوردستان کابرا بڵێ کوردستان دول لە ڕووتان پەرژینێکی قایم بێ مناڵبازن سەیرەکەی زۆر بە مەوزوعی مناڵبازیەوە ئەگیرین ئەو بۆیە من وەکو خۆم چەندین ڤیدیۆم کردووە لەسەر ئەو مەوزوعی ئەو کەسانی کەوا predator ەکان ئەوانەی کەوا خەڵک ئەگرن لە قافە کەوا چاتیان کردووە لەگەڵ مناڵی خوار 16 ساڵ لەگە 14 ساڵە لەگە 15 ساڵە لەگە 13 ساڵە چاتی کردووە لە قافە ئەیگرن کە کوردێک ئەبینم ئەیگرن ئیتر خۆ من یعنی من ئیتر لە داخە نازانم چی بکەم ئیوە ئەڵێ کاکە من تۆ بۆ ئامۆژگاری ئەو جۆرە کەسانەکەی لێیان گەڕێوانە مناڵبازن لێ ڕوتان با بگیرێن با وڵاتیان لێ پاک کرێتەوە ئەزیزم. تۆ زۆر جار مرۆڤ هەمووی قابلی تاوانە لە ژیانە هەمومان بەشی خۆمان ینی هیچمان مەعسوم نین لە تاوان ئێمە پێغەمبەران نین سەلامی خۆیان لێ هەڵە بکەن بەس تاوان نەکەن هەموو ئێمە تاوانەکەین ئەوەی کەوا ئەڵێ وەکو دیاردەکەی سەیدنا عیسای لێ فەرمووی کێ لە هەموو کەس خۆی پێ پاک پاکترە با ڕەجمی ئەو ئافرەتەکە کە زینای کردووە هیچی دەستی نایە بەردەکە ڕەجمی کە چونکە هەمووی خۆی پێ پاک نەبوو من ڕێزم هەیە بۆ هەموو لایەکانی ناڵێم ئەمە هەموومان واین بەڵام پێم وانە هیچێ لێ ئەمە تاوان نەکەین بەڵام تاوان تا تاوان فەرقی ئەگە تاوانێک بەردەوام بوو ئەوەنە قێزەون بوو لەم وڵاتەیە هەموومان لە کەشتیەکان پێمان وتێ کەشتی کوردستان کورد بوون هەموومانی پێوە ناشرین نەبین بۆیە گەر کەسێکە بین ئەو جۆرە کارانەکە یا شتێکە ئەبێ ئێمە نەهێڵین چونکە دواجار ناوی ئێمەشی پێوە ناشرین ئەبێ. ئەزمموی ژیان زۆر جار پێی وتوین هاوڕێی باش لێرە زۆر زۆر گرنگە ئەمە نەک ئەزمموی ژیان ئێمە فەرموودەمان هەیە پێغەمبەرمان درودی خوای لێبێ ئەفەرمێ باشترین شت کە ئینسان هەیبێ باڵین هاوڕێی باشە هاوڕێی باش ئەو کەسە لەسەر دینی هاوڕێکەیەتی المرء على دین خلیله فلینظر احدکم من یخالل هەموو کەس لەسەر دینی برادەرەکەیەتی با بزانێ برادەرایەتی چی ئەکا باشترین شت برادەری باشە لە دنیا باشترین دەستکەوت باشترین نیعمەتە ئێمە کە ئەبینین لە ئەدرەسێک کە ئاژین یا لە ماڵێک کە ئاژین زەمانێک لەوانەیە من گەنج بم دڵم ختورەی شتی خراپە لێبا زۆر جار بەس کە لەگەڵ یە دوو کەس هاژیام شەرمەکەم درۆیە تۆ بڵێی جا من شەرم لە خوا نەکەم شەرم بۆ لە برادەرەکەم وانیە کاکە وانیە ئێمەش دنیامان بینیوە تۆ کەسێکت لەگەڵا بێ شەرمەکەی هەڵەیە بکەی تاوانێ بکەی خراپەیە بکەی بەس بە تەنیا بووی کەسی دووەم شەیتان ئەمە ژیان لێرە لە خانووی پەنابەرای لە هەر شوێنێکای بەڕێزت کە هی ئەگەر کەسێکی باشت لەگەڵا بژی خەڵکێکی باش لەگەڵا بژی جیلێکی خوێنەوارێ لەگەڵا بژی هانتەیە بخوێنی زمان فێربی کاروبارەکانی خۆ بەڕێوەبەری لەگەڵ هاوڕێیەکا ژیای کە وتی باسین بۆ شوێنی خراپ کورە خوێندنی چی و شتی چی فشەیە و ئەمانە ئەوە تۆ بە لای چەپەکەیان ڕۆی بە لای ڕاستەکەیان ناڕۆی ئەمە من هەروەکو بیرخستنەوەیەک بۆ مۆزوعی پەنابەر و ژیان لەناو لەناو ئەدرەسا کە ئەدرەس وەرەگرین هەوڵ بین لەگەڵ ئەو جۆرە کەسانەیە بەڕاستی بژین باشترە چەند خاڵێکی زۆر زۆر کەم ماوە داوای لێبوردنەوە تەڵێن زۆر جار بەڕێزان ئێمە ئێمە مادام هاتوین بۆ ئەم وڵاتە لە وڵاتی ئەمانە ئەژین لە بەریتانیا ئەژین ئێمە ئەبێ بە هەموو جۆرێک سوپاس گوزار بین بۆ ئەوەی کەوا بەڕاستی باوەشیان بۆ کوردینەتەوە لە وڵاتەکەیانە بین مافی پەنابەرێتیمانێنێ لە ڕووی بواری داراییەوە یارمەتیمان ئەدەن زۆرێک لە ئێمە هاتوین بۆ وڵاتە خاوەنی هیچ نەبووین سپاس بۆ خوا ئێستا سێرێکی خاوەنی زۆر شتین ئینشەڵا ئەوانەشی کە لەم وڵاتەن لەسەر ئینگلیز وتەنی ئەڵێ right track ن ئەگەر عەقڵێکی سەلیم و بە جوانی لەم وڵاتەیە بزانن ژیان چۆن بەڕێوە بن خۆیان زۆر باش دروستەکەن وەکو لە سەرەتاوە باسم کرد بەڵام زۆر جار ئەبینی خەڵکانێکی ڕەگەزپەرست یاخود میدیاکانیان یاخود لە هەواڵەکان یاخود وەزیری ناوخۆکەیان یا شتێکەڵێ نابێ ئێمە دەستکەین بە قسە وتن بە خەڵکی ئەم وڵاتە بەم وڵاتە بە سیستەمی ئەم وڵاتە یعنی تەنانەت من قسە ناڵێم بە تیپی فوتبۆڵەکانی تەسەور کە کوردی ئەمە تۆزە ڕقی ئێستا یا جوابێکی وەرنەگرتووە منتەخەبی ئینگلتەرا یاریەکە لەگەڵ منتەخەبی ئیتالیا ئەڵێ وەڵا حەزەکەم ئیتالیا 10000 گۆڵ دە گۆڵ لەو بەریتانیایە بکە تەبعا لەگەڵ ڕێزم ئەو خۆی بۆ خۆی نەخێڵە بەریتانیا خۆی بەریتانیا سێ تیپە سکۆتلەندە ئینگلند لەگەڵ وەیڵز ئەمەڵێ بەریتانیا ئێوە تر بزانەوە فەقیرە هیچی فڕی بەسەر دنیاوە نیە ئێمیش دەڵێم بۆ کاکی من جوابیان پێ ناوی جنسیان پێ ناوی جوابی نیە هاتی خاوەنی چی بووی ئێ بۆ بۆ حەقیانی بۆ ئیتالیا بۆ لە ئیتالیا نەمایتەوە یعنی ئێستا ئەم قسانی منێکم ئینگلیزێک نایجڵ فەرەج بیکا تۆ ئەڵێی بەخوا کابرایەکی ڕەگەزپەرست و پیسە هەر دیارە بەڵام کە من ئەیڵێم ئەڵێم بینی خۆمان بێ با لەم شوێنە دەرنەچێت توڕە بوون یانی هەنێ بڕیاری خراپ ئەبیستین یاخود خەڵکێکی ڕەگەزپەرست باوامان لێ نەکا ئێمە قسە بە تەواوی سیستەمەکە و وڵاتەکە بڵێن هەوڵ بین ڕێز لە یاسایان بگرین ڕێز لە خۆشیان بگرین ئیستیفزاز و توڕیان نەکەین بەڵام ئەگەر مافی خۆمان بوو لە بینی دووکەوانەیە تەنازول نەکەین زۆر جار کوردی ئەمە بە جۆرێ فەقیرە مناڵی زوڵمی لێکرێ خۆی زوڵمی لێکرێ خۆی شتی لێکرێ منەوە چەند جار باس کردووە پێڵی بۆ شکات ناکەی یا بۆ داوای حەقی خۆت ناکەی ئەڵێ وەڵا نامەوێ ناوم بچێتە ناو پۆلیسەوە کاکە وا نییە کاکە ناوم نەچێتە ناوی پۆلیسەوە کەی قسەیە تۆ داوای مافی خۆتەکەی ناو بچێتە پۆلیسەوە خۆ چێ یانی تۆ بۆ مافی خۆ چوی داوایەکەی بۆیە قەت تەنازول نەکەن لە مافی خۆتان بەڵام. نابێت تەحداکەین لە خەڵکێک کە لەم وڵاتەیە بەڕاستی دوا خاڵم ئەوەیە بەڕاستی بەڕێزان ڕاستگۆبوون لە کەیسا زۆر گرنگە کاتێک کە خەڵک یە بۆ ئێرە ئێمە بینیومانە خەڵک هەیە بۆ ئەم وڵاتە عێراقی خۆی بە ئێرانی ئەنووسێ موالیدی شتێکە موالیدێکی تر ئەدا شووی لە دایکبوونی شوێنێکە شوێنێک من خەڵک زۆر پرسیارم لێکە ڕێی و چیە وتومە بەڕێ وەڵاهی برای خۆم 20 دانە ساڵ لەم وڵاتە بم جوابم وەرنەگرتبێ ژیان بگەڕێتەوە چ من الحمدللە شتی خۆم نەگۆڕیوە بەڵام ژیان بگەڕێتەوە بۆ ئەو کەسانی کەوا ئێستا جواب و جنسیان لێ سەنونەتەوە لەبری وەختی خۆی دە ساڵ پێش ئێستا ناوی غەڵەتیان ناوە موالیدی غەڵەتیان ناوە شتی غەڵەتیان ناوە نایکەنەوە تۆی بەڕێز مەیکە وەرە کەیسەکەت هەر شتێک هەیە لە عێراقەوەی لە ئێرانەوەی لە هەر شوێنێکەوەی شتی خۆ بەڕاستی بڵێ چونکە ئێستەش نەبێت دە ساڵی کە بێ وەڵڵاهی یەنەوە سەرت مشکلە بۆ دروستەکەن منی وام وایە ئەو کەسانی کەوا عێراقین و بە ئێرانی خۆیان لە قەڵەم ماوە ڕۆژێ ڕۆژان بیانویان پێ نەگێڕن ان شاء اللە قەت ڕوو نایە بەڵام ئەگەر ڕووبا بەڕاستی مشکلەیە جا هەتا ئینسان بۆ یەکێ ڕاستگۆ بێ لە کەیس و شتیا ئەگەر ئێوە تازە ئۆڕێدی شتەکە هاتووە ڕۆشتووە بەڵام هەر خەڵکێکی تر دوای ئێوە هاو تکام وایە ئەم قسانەی پێ بڵێن بۆ ئەوەی ئەوانیش ئەو ئەزمونە تاڵە نەبینەوانی کەوا ئێستا نزیکی 5000 کورد ئێوە نایزانن بەڵام من ئەیزانم کەوا بینیانێ گروپیانێ فەقیرانە چەندین جار چوونەتە لای حکومەتی هەرێم، لای محافزی هەولێر، لای قونسوڵیەی بەریتانی، لەوێ شتەکانیان بۆ چاناکەن تا بۆ دانەیەکی چاکەن بۆ دەی چاناکەن. بێ جواب، بێ حاڵ، هەموو شێکیان لێ سەنەوە، من خزمێکی خۆم لە زمنیانە سێ دانە ساڵە لەم وڵاتەیە ماڵ و مناڵ و کەسوکاری بەجێ هێشتووە، هاتووە لەم وڵاتە دواجار هەر ڕەفزیان نایە، هەر جنسەکەیان نایەوە، جوابەکەیان نایەوە، هیچیان نایە، یەعنی دوای 20 دانە ساڵ گەڕایەوە سەر پەنابەریەتی. و نەگەر پەنابەر مافی پەنابەرێتەکەشی نییە. هیوام وایە سەرم نەیەشان بێتن و سوودێکمان گەیاند و داوا لێ زۆر سوپاس بۆ کاک هێمن هەورامی بۆ وتە بەنرخەکانی.